لە ترسی هەڵگیرسانی شەڕ ناوچە سنووریەکانیان چۆڵ کردووە. هێزە ئەمنیەکان بە تەواوی ڕەوەند و جوتیارانی باڵەکایەتی و برادۆستیان ڕاگەیاندووە نابێت لە ناوچە کوێستانەکان بمێنن. ئەوان بەرەو ناوچە ئارامەکان کۆچیان کردووە. قورآن سەیدا لە بەرێ بەرد بووین و گوتیان دێت تۆپە ئاوێن دێ بڕۆنە خوارێەوە ئەماش هاتینە خوارێ و لە بەڕین لەوێ دێ ماوە و بە مەجبوری هاتینە خوارێ ماڕیشم من دەکوا لەوێ دێ مایەوە و لەوێ دەێ هاتمەوە بە مەجبوری بە بەڕیش ڕانەگەشتم هەلەکەی بسمە بە ماڵات نەک شتێککە لەوێ دێ مایەوە ناچۆمە بێ و گوتیان دەبیتە شەڕ و تشت لەبە هەندێ مە هاتینە خوارێ خۆوەختێ هاتنە خوارێمە هەتا مانگەدا دایدا ئەمە هەلە چیستانە بووین لەوە ڕین هەبوو مەڕمار هادین کردبوو لە بۆ مەڕە باس گوتیان دەبیتە شەڕ حکوومەت دەیلێکدەن و دەبیتە هاڕۆزی زەمەش مەڕ و ماڕاتی نای خوارەتە ئێستا هاتینە خوارێ گارماشە هێشتا ئاونیە ماڕوە خۆ لەوار نییە ماڕ بخۆتن. ژمارەی ڕەوەندە ئاوارەبووەکان لە کوێستانەکانی برادۆست 1286 ماڵە. بەهۆی کۆچی پێشوەختەیان دەڵێن زیانی زۆرمان بەرکەوتووە و حکوومەتیش بەهانامانەوە نەهاتووە و تەنها وتویانە کوێستانەکان چۆڵکەن. هەتا ئێبێنش حکوومەت ناتیا سەردانامە بکە لەمە بپرسی بێنگۆ چوو پێویستە چوو لازمە ئەمە لۆنگۆ بکەین ئەمەش غەریبەی نەکەتی نێرانی ئارێوە لە زەرەر ئەرێلان زەرەر ناوێکەتە ئەرێلا نیوە مارمە لە سە هەوارێ هە لە سەستاشیم پەنجەهێشتە هەری بەخۆی خوای زانی هەلەخوای معلم پێڕانە گەشتین هەلانەش نوێرین بچینی بەخۆی زانن ما کەسێ نوێری بچی ببزوی ڕۆژێ ڕەوەندەکان نەتا خوار ڕەوەندەکان ئەنا گارما مێ دەکوی ناژینە ئاو هەیە نەتەبا خۆ دێمە جێ ئەمە جێ زستانێشینە بەریوان گوتی تۆ بچتان دوێدیش هەراتین هاتی نێرە ئەلان چ تۆ بچیان ناوێت لێرە بە خودی لێرە بێ ئاوین بە خودی ها بێ کارە بین بە قورآن هاتێ بچینە ها لۆفای لەوێ دەوێتێ بە پیکەمێن ئەو ئاوێ بینن ئاونە لێرە. ناوچە سنووریەکانی ئیدارەی سۆران بەهۆی تۆباران و بەردومانی وڵاتانی دراوسێ بەردەوام نائارام بوون و هاوڵاتیانی ئاوارە بوون. ئەمجارەش ڕێکەوتنی ئەمنی نێوان عێراق و ئێران بۆ لە چەکداماڵینی حیزبەکانی ڕۆژهەڵات و سۆڵکردنی ناوچە سنووریەکان ڕەوەند و جوتیارانی ناسار بە ئاوارەیی کردووە. تا کاتی ئامادەکردنی ئەم راپۆرتە بارودۆخی ناوچەکە ئارامە و هیچ تۆپباران و پێکدادانێک دروست نەبووە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام دەڤەری برادۆست.